شوێنی لێدان و هەڵکەندنی یەکەم بیری نەوتە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. باهۆی زۆری ئاوی شۆرەکاتی تێکەڵبوو بە نەوت ناوچەکە بووە بە سەرچاوەیەکیش بۆ بەرهمهێنانی خوێ. ئێرا بەشێکە لە خاکی گوندی چیاسوورخی ناحەی قۆرەتوو لە ئەنجامی ئەو گەڕان و لێکۆڵینەوانەی کە لە بواری نەوت کراوە لە ساڵی 1890 یەکەم ڕووپێوی دۆزینەوەی نەوتی لێ ئەنجام دراوە. 119 ساڵ پێش ئێستا لە گوندی چیاسوورخی سنووری ئیدارەی گەرمیان یەکەمین بیری نەوت هەڵکەندرا. مێژووی هەڵکەندنی یەکەم بیریان دەگەڕێتەوە بۆ مانگی ئابی ساڵی 1903. مێژووی هەڵکەندنی بیری دووەمیان دەگەڕێتەوە بۆ مانگی کانونی یەکەمی ساڵی 1904 و تەنها بۆ ماوەی 5 مانگ سوود لە نەوتی بیرەکە وەرگیرە. گرێبەست بە بڕی 20,000 جونەی ئستەرلینی ئێرە دەکاتە خاڵی وەرچەرخانی مێژووی دۆزینەوەی نەوت. لە ناو بیری یەک و دوین کە کۆی گشتی بیرە کۆنەکان ئەگاتە نۆبییر، ئەم بیرا لەگەڵ بیری دوو بیری یەک و دوو بیری باش بوون، ڕۆژانە 120 بەرمیل نەوتی هەبووە، بەڵام بەداخەوە بیرەکە زووشکی کردووە. لە مانگی یەک دەستیان پێ کردووە تا مانگی 5 بیرەکە وشکی کردووە. ویلیام نۆکس دارسی ئەو ملیۆنەرە بەریتانیا بوو کە بۆ یەکەم جار لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە دوای نەوتدا گەڕا و لەگەڵ شاه موزەفەرەدینی پاشای قاجاری گرێبەستی ئەنجام داوە. چیاسوورخیش تاقیکردنەوەی یەکەم ئەزموونی ویلیام بووە کە ئێستا وێنەکانی وەک بەڵگەی مێژووی لە بەڕبراتی ناحەی قۆرەتوو پارێزراوە. بەڵا دیار ئەوە وەبەرهێنەرێک بریتانیا پێشتر لە ئوسترالیا وەبەرهێنانی کردووە، بەڵام کە بیسێتی لە سنووری ئێراندا نەوت و ئەوشتانە دۆزرێتەوە لەگەڵ حکوومەتی ئێرانەکە ئەو کاتە بە شاه موزەفەرەدین قاجار بۆ لە ساڵی 1901 کردوتە مفاوضاتەوە. ساڵانی 1920 بۆ ساڵی 1940 حەوت بیری تر لە چیاسوور خەڵکەندرا و کۆی بیرەکان بوون بە نۆبیری نەوت بەهۆی گۆڕانکاری سیاسی و سەربازەکانی ناوچەکە و گیروگرفتە جیاجیەکانەوە. چیرۆکی دەرهێنانی نەوت لەو بیرانە لە ساڵی 1952ەوە کۆتایی هات. شاخوان محەمەد، کورسات نیوز، گەرمیان.